ناوخۆ بەڕێبەرایەتی ئاسایشی شارە زوور لە دوو چالاکی جیاوازدا دەست بەسەر دوو میلیۆن حەبی جۆری ترامادۆڵدا دەگرێت کە چوار کەسیش لەسەر و حەبانە دەستگیر دەکات. ڕاید ئاراس محەممەد بەڕێبەری ڕاگەیاندنی ئاسایشی شارە زوور لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا ئاماژەی بەوە کرد ئەو تۆمەتبارانە ویستوویانە بە ڕێگەی نایاسایی حەبەکان بەرنە دەرەوەی هەرێم. پێنجی دوو لەلایەنی هێزەکانمان لە بنکەی ئاسایشی سیروان وێرای دەستخۆشیمان بۆیان توانیوانە نزیکەی 44 کارتۆن حەبی ترامادۆڵ لە جۆری دووسەیی بگرن کە دەگاتە 396 هەزار دانکە حەب کە لە ناو ئۆتۆمبیلێکی باهەڵدەدا بووە. لەژێر هەندێک گوڵی سروشتیا حەشات درابوو بە نمبەستی ئاودیوکردنی. چالاکی دووەم لە بەرواری شەشی دوو بووە لە لایەنی ئەمە بفرزەیەکی بەرەوبەرەتیمانەوە لە ناوێکی لە کۆگاکانی هەڵەبجەدا توانراوە دەست بگیرێ بەسەر 127 کارتۆن حەوی کە لە ناو کاوەکەدا حەشات درابوو کە دەکاتە 3,242 حەبی تێدا بووە. لە چۆری ترامادۆڵی دووسەی کەسە جەمیان 171 کارتۆن و مەزەندە دەکرێت بە نزیکەی 4 ملیۆن دانکە حەبی ترامادۆڵ لە جۆری دووسەی. سەر جەمیان 4 تۆمەتبار دەستگیر کراوە لەلایەن بەرزدا دوای لێکۆڵن 3 کەس لە تۆمەتبارەکان بە کەفالەت ئازاد کراوە. کەسێکیان ماتەوە و لێکۆڵنە بەردەوام.